حکمی ئەوەی کە ناوت بڕیارە چۆن بوو بڕیارت دا بێ ناوکاری هونەری؟ لە ڕاستیە ئەمە تەقریبی 4 ساڵە من گۆرانیە لەم بەڵام ئیشێکی پرۆفێشنالم نەبوو وەکو ئەوەی کە ئێستا کردوومە و دوو جاریش لەسەر ڕیکۆرد بۆ گۆرانیەکی ترم ویستم ڕیکۆردی کەم بەڵام لە ڕاستیە ئەوە بوو بەدڵم نەبوو تۆزێ واسواسم گۆرانی ڕاستی دڵ کە یەکەم کاری هونەری جەنابدا بۆ ساڵ و نیوێکی خایاندووە لە بڵاوبوونەوە پێم وابێ دوو جار لە ئەوروپا لە بەریتانیا چوومەتە سەر ڕیکۆرد و ڕیکۆردەکەش نەکراوە لەبەرش سەرف کردووە بەڵێ بەدمایەوە لە ماوەی یەک ساڵ و نیوە چەندت پارە سەرف کردو لە لەم ڤیدۆ کلیپە لەم کارە نوێت حەز ناکەم ئاماژەی پێ بم لەوانەیە شتەکە ببێ بە مجامەلە نزیکی 4 کلیپ بۆ 5 کلیپ پارەی 4 کلیپ بۆ 5 کلیپی کاک برای خۆت لە چۆ ئەژی؟ من لە وڵاتی بەریتانیا لە شاری مانچستەر لە مانچستەر ئەژی؟ ئەڵێن هاندەری لیڤەرپولی ناشتی وانەیە هاندەری مانچستەری؟ بەتاکید لە خولی ئیسپانیا زیاتر حەزم لە بەرشەلۆنێ خۆشت یان سورای مام اسماعیل تۆ مقارنە نەکەی لەگەڵەوانە خۆشەویستری براکەم بڕیاری ئەوە دا و هیچ کارێکی تر بڵاوکەیتەوە ئیشەڵا لە مدەیەکی ترا بەڵێ بەدڵنیاییەوە ئێستا گۆرانێکی خەریکی ئامادەکردنی گۆرانێکی ترم ئەویش ئیشەڵا بەم زوانە گۆرانەکە تۆمارەکەین و ڤیدۆ کلیپەکەشی قەناعەتم وایە بگەڕێمەوە بۆ ئەوێ لەوێ بیکەم لەگەڵ هونەرمەند میرعەلی زوو ئەتبینی پەیوەندی خزمایەتیە یا بەس هاوڕێیەتیە من کاک میران زۆر دەمێکە برادەرین و تەقریبین و ئابزانم من لە کاتە مناڵ بووین لە ئیبتیدایی یەکتریمان ناسیە و تێکەڵاوی یەکتریمانێ و شعبی بوون؟ نا من لە سنفێکی بەرزتر بووم بە حکمیەوەی میران دوو ساڵە من مناڵتر دڵم پڕ لاوینە و لەسەر ڕێگات وەستاوم بۆ هار لایە گەڕوانم شێوات دێتە بەرچاوم نیگای پڕ لاستی تۆ بەهێمنی بۆ مادێن چۆن بوو بڕیاردا ڤیدۆ کلیپەکەت لە چەناڵی یوتیوبی نیە تیڤی بڵاوکەیتەوە ڕاستە من بە حوکمی ئەوەی کە زۆر زۆر متابعی هونەرمەندەکانەکەم زیاتر ئەوانەی کە من سەرنجم پێیاوە لە چەناڵە جوانەکەی نێتیڤیەوە بووە و کەناڵێکی زۆر زۆر سەرکەوتووە لە لای من و زۆر زۆرم پێخۆش بوو کە بە خۆشحاڵیەوە قبوڵ کراو و نێتیڤی بەڕاستی بوو بە باوەشێکی گەرمی بۆ من کردەوە لە نێوان هونەرمەند نامۆ لەگەڵ میرعەلی کاک سەرانە پرسیارە مەگەت کا لێک کامیان هەڵەبژێ نانە ئەو پرسیارە مەگەت چکە من هەردووکیانم بەلاوە سەرکەوتوون و بەڕاستی ئیشی هەردووکیان زۆر زۆر جوانە و من لە ئاستێکی زۆر بەرزەیان بینم هەردووکیان کەسێکی تایبەتەیە لە ژیانی بڕیار مانچستەر؟ نا نیە دڵنیای؟ بەڵێ دڵنیای بواسێر مەگەت عاشق بۆ بڕیار؟ بەڵێ ئەو عاشق ئێستا لە ژیانی بڕیارە نەماوە؟ نا نەخێر بیری ئەەکەی؟ نا نا بیری نەکەی بیری لێ ئەەکەیتەوە؟ بەدڵنیاییەوە عاشق شتێکە کە هیچ کاتێک لەبیر ناکرێ بەڵام نازانم من بیری لە ناگەمەوە زۆر بیری لە ناگەمەوە